بەناوی خوای گەورە و میهرەبان. سڵاوی خواتان لێبێ قوتابیانی خۆشەویست، من مامۆستا ئیسماعیل لە ئامادەی کلیڤەری ناحکومی پسپۆری زیندەزانی. بەڵێ قوتابیانی خۆشەویست، لە دەرسی ڕابردوو باسمان لە ملولەکانی خوێن کرد، باسمان لە خوێنبەرەکان کرد. دەرسی ئەوڕۆژ، وانەی ئەوڕۆژ بە پشتیوانی خوا باس لە ملولەکانی خوێن و سوڕی خوێن دەکەین. ملولەکانی خوێن قوتابیانی خۆشەویست، ئێمە کە باسمان کرد لە سەرتادا کە خوێن بەهۆی شاخوێنبەرەوە لە دڵ دەرەچێت، دەگوازێتەوە بۆ بەشەکانی لەش. کۆتایی خوێنبەرەکان بە چ دێت؟ بە ملولەکانی خوێن دێت. باسمان لە ملولەکانی خوێن کرد، گوتمان ملولەکانی خوێن بە شێوەی تۆڕێکی فراوان بە نێوان خانە و شانەکاندا بڵاو ببێتەوە بۆی خۆراکە مادەکان ئۆکسجین بگوازێتەوە بۆ خانەکانی لەش. پاشان ملولەکانی خوێن هەموو یەک دەگرنەوە، چ دروست دەکەن؟ خوێن هێنەرۆکە دروست دەکەن، واتە لوولەی خوێنی گەورەتر دروست دەکەن، پێیان دەڵێن خوێن هێنەرۆکە. پاشان خوێن هێنەرۆکانیش یەک دەگرن، دەبنە خوێن هێنەرەکان. دەبنە چ؟ خوێن هێنەرەکان. کەواتە کە باس لە خوێن هێنەرۆکە بکەین، خوێن هێنەرۆکە لە ئەنجامی یەکگرتنی ملولەکانی خوێنەوە دروست دەبێت. بریتیە لە تۆڕێک لوولەی خوێن لە ئەنجامی یەکگرتنی چەند ملولەیەکی خوێن پەیدا دەبن. واتە خوێن هێنەرۆکە قەبارەکەی گەورەتر لە ملولەکانی خوێن لە ئەنجامی یەکگرتنی ملولەکانی خوێنەوە پەیدا دەبن. ئەمە باسمان کرد، گوتمان ملولەکانی خوێن دەکەونە کۆتایی خوێن بەرەکان، سەرەتای خوێنهێنەرەکان، سەرەتای خوێنهێنەرەکان. بەڵێ، ژمارەیەک لە خوێنهێنەرۆکانیش یەک دەگرن بۆ پێکهێنانی خوێنهێنەر. کەواتە ملولەی خوێنمان هەیە، خوێنهێنەرۆکە، ئینجا خوێنهێنەرەکان. دێنە سەر خوێنهێنەرەکان. یەکەم شت کە باس لە خوێنهێنەرەکان دەکەین قوتابیانی خۆشەویست، بەڵێ لێرانە خوێنهێنەرەکان چنە؟ ئەو لوولە خوێنە گەورانەن یاخود لوولەی خوێنی گەورەن، وەکو چ؟ وەکو خوێنبەرەکان. ئەو لوولە خوێنانەن فرمانیان گەڕانەوەی خوێنی کەم ئۆکسجینە لە هەموو بەشەکانی لەش بۆ دڵ، تەنها سێ خوێنەرەکان نەبێت کە ئەوان پێچەوان دەبنەوە. هەتا لە خوێنبەرەکانیش گوتمان، خوێنبەرەکان گوتمان ئەو لوولە خوێنە گەورە ماسولکانە فرمانیان گواستنەوەی خوێنە لە دڵەوە بۆ دوور لەش، جگە لە چ؟ لە سێ خوێنبەر نەبوو لەو حاڵەتەیدا، یعنی خوێنبەرەکان بە عام خوێنەکانیان چیە؟ تێرۆکسجینە، بەڵام سێ خوێنبەر خوێنەکەی کەم ئۆکسجینە. بەڵام لێرە کە باس لە خوێنەرەکان دەکەین دەرێ لوولەی خوێنی گەورەن لە ئەنجامی یەکگرتنی خوێنەرەکانەوە پەیدا دەبن، فرمانیان خوێنی کەم ئۆکسجینی لێرانە، کەواتە خوێن لە هەموو بەشەکانی لەشەوە بۆ دڵ دەگوازنەوە. کە دەرێم خوێن لە هەموو بەشەکانی لەش دەگوازنەوە، بەشی زۆری خوێنەرەکان خوێنەکانیان تێر ئۆکسجین نییە، واتە کەم ئۆکسجینە. تەنها سێ خوێنهێنەر لێرە باس دەکەین کە خوێنەکەی تێر ئۆکسجینە، خوێن لە سیەکان دەگەڕێنێتەوە بۆ دڵ. کەواتە خوێنهێنەرەکان ئەو لوولە خوێنە گەورانەن فرمانیان گەڕانەوەی خوێنە لە هەموو بەشەکانی لەشەوە بۆ چێ؟ بۆ دڵ دەگواستنەوە. بەڵێ دێینە سەر دیواری خوێنهێنەرەکان. کاتی خۆی باسمان لە دیواری خوێنبەرەکان کرد، لە سێ چین پێکهاتووە، ئەستوورن کە هێزی و جیڕی بە خوێنبەرەکان دەبەخشێت، ڕێگە بە کشانی دەدات. خوێنهێنەرەکانیش هەر وەکوو خوێنبەرەکان دیواریان لە سێ چین پێکهاتووە، واتە سێ چین پێکهاتووە. بەڵام ئەستووری دیواری خوێنەرەکان تەنکترە لە چ؟ لە خوێنبەرەکان. کەواتە بە هەمان شێوە لە سێ چین پێکهاتووە، بڕێکی کەمتریش لە لووسە ماسوولکەیان تێدایە. بۆ؟ چونکە خوێنەرەکان پەستانی خوێنیان لەسەر نییە، بەڵام خوێنبەرەکان پەستانی خوێنیان لەسەرە. بۆی بەڕاستی ئەم پەستانە بکات دیوارەکان ئەستوورترە، بەڵام خوێنهێنەرەکان دیواریان تەنکترە، بەڵام بە هەمان شێوە لە سێ چین پێکهاتووە، بەڵام بڕێکی کەم لە لووسە ماسوولکەیان تێدایە. بەڵێ کەواتە دیواری خوێنهێنەرەکان، بەڵێ قوتابیان ئەگەر بێت سەیرکەین دیواری خوێنهێنەرەکان، دەرێ دیواری خوێنهێنەرەکان وەکو خوێنبەرەکان لە سێ چین پێکهاتووە، بەڵام ئەستوری دیواری خوێنهێنەرەکان کەمترە، واتە تەنکترە، بڕێکی کەمتر لە لووسە ماسولکەیان تێدایە. ئەم خاڵە زۆر زۆر گرنگە. لێرە کە باس دەکەین کاتێک خوێن دەگاتە خوێنەرەکان، واتە کاتێک خوێن دەگاتە خوێنەرەکان پەستانی خوێن تیاندا نزمە. بۆچی پەستانی خوێن تیاندا؟ چونکە خوێن بە شێنەیی پێیان تێدەپەڕێت. چونکە کاتێک خوێن لە ملولەکانی خوێن دەبتە خوێنهێنەرەکە، دەگێتە خوێنهێنەر، هێنەر پەستانیان لەسەر نییە، واتە لە دڵەوە نییە، لە خانەکانەوە دەگوازێتەوە بۆ ناو ملولەکانی خوێن پاشەڕۆکان، کەواتە پەستانی خوێنیان لەسەر نییە، زۆر بە هێواشی خوێن بە ناویاندا تێپەڕ دەبێت. دەرێ کاتێک خوێن دەکاتە خوێنەرەکان پەستانی خوێن کە تێیاندا کەمترە لە هی خوێنبەرەکان، زمانەیان هەیە. ئەمە زۆر زۆر گرنگە. بەڵێ کە باس دەکەین خوێنهێنەرەکان، گوتمان خوێنهێنەرەکان بە شێوەیەکی گشتی ئەستوری دیوارەکانیان کەمترە لە چ خوێنبەرەکان، چونکە پەستانی خوێنیان لەسەر نییە و هەروەها زمانە هەیە لە خوێنهێنەرەکان. ئەمە زۆر زۆر گرنگە. خوێنهێنەرەکان دەرخشا دەکەینێ قوتابیان، زمانە هەیە، زمانە هەیە، زمانە هەیە کە بەشداری دەکەن لە چ؟ لە مانەوەی جوولەی خوێن بە یەک ئاراستە. یعنی لە ناو خوێنهێنەرەکاندا ئەگەر باس لە خوێنهێنەرەکان بکەین قوتابیانی خۆشەویست، زمانە هەیە. ئەم زمانانە هەمیان ڕوویان لە دڵە، ڕێگە بە تێپەڕبوونی خوێن دەدەن بە ئاراستەی چێ؟ بە ئاراستەی دڵ، واتە لە چێندرێ لە لەشەوە بۆ دڵ، ڕێگە نادەن بە پێچەوانە بگەڕێتەوە. کەواتە کاتێک خوێن دەگاتە خوێنەرەکان کە پەستانی خۆیان خوین تیاندا کەمترە، زمانە هەیە لەناو خوێنەرەکان بەشداری دەکەن لە جوولەی خوێن بە یەک ئاراستە، واتە بە ئاراستەی دڵ، بەرەو دڵ بگەڕێتەوە، ڕێگە نادەن بە پێچەوانە بگەڕێتەوە، چونکە ئەگەر بێت و. زمانەکان ڕێگە بدەن کە خوێن بە پێچەوانە بگەڕێتەوە، دەبێتە هۆی پەشێوی لە جوولەی خوێن. کەواتە گەر دنیا بە پرسیار هاتەوە چی ڕوودات لە کاتی کاتێک زمانەکان لە ناو خوێنەرەکاندا داناخران، چونکە خوێن بە شێنەیی کەواتە هەنگاو بە هەنگاو دەگەڕێتەوە بۆ دڵ، ئەگەر بێت و زمانەکان لە حاڵەتەدا ڕێگە بابرێن دانەخران لەو حاڵەتەدا خوێن بە پێچەوانە دەگەڕێتەوە دەگرێتەوە دەبێت هۆی پەشێوی لە جوولەی خوێن بۆ دواوە. ئەم بابەتە زۆر زۆر گرنگە. بەڵێ. بە هەمان شت پرسیارمان کرد دەرێ بوونی زمانە لە ناوە لوولەکانی خوێنەرەکان باسمان کرد وتمان بۆ نەهێشتنی گەڕانەوەی خوێن بۆ دواوە لە خوێنەرەکان تا نەبێتە هۆی پەشێوی لە شێوازی جوولەی خوێن بۆ نەهێشتنی ئەمە زمانەکان بەشداری دەکەن لە چ لە مانەوەی جوولەی خوێن تەنها بە یەک ئاراستە چونکە پەستانی خوێن تێیاندا گوتمان نزمە بەڵێ ئەمە زۆر زۆر گرنگە ئەم پرسیارە زۆر زۆر گرنگە کەواتە بوونی زمانە لە لوولەکانی خوێندا بەڵێ قوتابیان. بوونی زمانە لە لوولەکانی خوێن گوتمان ڕێگە بە تێپەڕبوونی خوێن دەدات بە یەک ئاراستە و ناهێلێت خوێن لە خوێنێنەکان بە پێچەوانە بگەڕێتەوە چونکە خوێن بە پێچەوانە بگەڕێتەوە دەبێتە هۆی پەشێوی لە جوولەی خوێن. ئەم خاڵە زۆر زۆر گرنگە. گرنگترین خوێنێنەرەکانی لەش بەڵێ گرنگترین خوێنهێنەرەکان لەش دوو کلۆرە خوێنهێنەرمان هەیە کە خوێنی کەمۆکسجینی لە هەموو بەشەکانی لەش دەگوازنەوە بۆ کێ؟ بۆ گوێچکەڵەی چەپی دڵ. یەکیان پێی دەلێن کلۆرە خوێنهێنەری سەروو کە خوێنی کەمۆکسجینی لە بەشەکانی سەرەوە دەگوازێتەوە بۆ گوێچکەڵەی ڕاستی دڵ، ئەوی تریش پێی دەلێن کلۆرە خوێنهێنەری خواروو کە خوێنی کەمۆکسجینی لە بەشەکانی خوارەوە دەگوازنەوە بۆ گوێچکەڵەی ڕاستی دڵ کە زۆر زۆر گرینگە. کلۆرە خوێنهێنەری سەروو دەلێ ئەو خوێنهێنەرەیە کە پێک دێت لە یەکگرتنی ئەو خوێنهێنانەی کە خوێنی کەمۆکسجین لە بەشەکانی سەرەوەی لەش واتە بەشەکانی سەرەوە دەگەڕێنەوە بۆ گوێچکەڵەی ڕاستی دڵ، پەستانی خوێن تێیاندا نزمە، زمانەیان تێدایە. زمانەیان چییە؟ تێدایە و بەستراوەتەوە بە لیمفە کۆئەندام. لە داهاتوو باس دەکەین لیمفە کۆئەندام کاتێک کە لیمف دەگەڕێنێتەوە بۆ دڵ لە ڕێگەی کلۆرە خوێنهێنی سەرووەوە دەگەڕێنێتەوە بۆ دڵ. کلۆرە خوێنهێنی خواروو بە هەمان شت گوتمان ئەو خوێنهێنانەن کە خوێنی کەمۆکسجین لە بەشەکانی خوارەوە دەگوازنەوە بۆ گوێچکەڵەی ڕاستی دڵ. خوێنەکانیان چییە؟ کەمۆکسجینە و پەستانی خوێن تێیاندا نزمە و هەروەها زمانەشیان تێدایە بۆ بۆ ئەوەی ڕێگە بە تێپەڕبوونی خوێن بدەن تەنها بە یەک ئاراستە ئەویش بە ئاراستەی دڵە. کەواتە مەعام بە شێوەیەکی گشتی فرمانی کلۆرە خوێنەکان گواستنەوەی خوێنی کەمۆکسجینە لە بەشەکانی لەشەوە بۆ گوێچکەڵەی ڕاستی دڵ لە ناویشیاندا زمانە هەیە کە بەشداری دەکەن لە گەڕانەوەی خوێن بە یەک ئاراستە بە ئەویش بە ئاراستەی دڵ پەستانی خوێن تێیاندا نزمە ئەمە دەربارەی کلۆرە خوێنهێنەرەکان. کەواتە ئێستا ڕێبازی خوێن بەم شێوەیە دەبێت. بەڵێ خوێنەرەکان دووانمان باس کرد سێیەممان باس نەکردی ئەویش سێ خوێنەرەکانە. سێ خوێنەرەکان جیاوازن لە کلۆرە خوێنەری سەروو خواروو. جیاوازەکەیان چییە؟ سێ خوێنەرەکان فرمانیان گەڕانەوەی خوێنی تێرۆکسجینە دوای ئەوەی کە خوێن لە سیەکاندا لە سیەکاندا خوێن کرداری ئاڵوگۆڕی گازەکان لەوێندە با بڵێین خوێنەکە پاک دەبتەوە لە CO2 خوێنی تێرۆکسجینی لە ڕێگەی سیە خوێنهێنەرەکان دەگوازێتەوە بۆ گوێچکەڵەی چەپی دڵ بۆ گوێچکەڵەی چەپی دڵ. کەواتە پێیان دەڵێن سێ خوێنێنەکان. کەواتە ئەو خوێنهێنارانەن کە خوێنی تێرگزینی، لێرە خوێنی کەموگزینیە، بەڵام لێرانە خوێنی تێرگزین واتە خوێنی سوورێکی کاڵە لە سیەکان دەگەڕێنێتەوە بۆ گوێچکەڵەی چەپی دڵ. کەواتە ئەمە تاکە سیە خوێنێنەرە کە خوێنی کەم خوێنی تێرۆگزینی لە سیەکان دەگوازێتەوە بۆ چەندەرێ؟ بۆ گوێچکەڵەی چەپی دڵ، پەستانی خوێن تێیاندا نزمە. ئەمە دەربارەی سیە خوێنەکان کە ژمارەیان چوارن دەگەڕێنە گوێچکەڵەی چەپی دڵ. کەواتە ڕێبازی خوێن بەم شێوەیە خوارەوە دەبێت، بەڵێ قوتابیان، خوێنبەر، خوێنبەرۆکە، دوایە ملوولەکانی خوێن، پاشان خوێنهێنەرۆکە، ئینجا دوایە خوێنهێنەر، ئەمیش دووبارە دەگەرێتەوە بۆ دڵ. کەواتە لێرانە دڵ خوێنی تێرگزینی بەهۆی خوێنبەر دەگوازێتەوە، خوێنبەرۆکە، دوایە ملوولەکانی خوێن، لە ملوولەکانی خوێن کرداری ئاڵوگۆڕی گازەکان لەنێوان خوێن و خانەکان ڕوودەدات، پاشان خوێنی کەمۆکسجینی لە ڕێگەی خوێنهێنەرەکە، خوێنهێنەرەکانیش یەک دەگرن بۆ خوێنهێنەر، خوێنهێنیش لە ڕێگەی کلۆرە خوێنەی سەروو خوارەوە دەگوازێتەوە بۆ گوێچکەڵەی ڕاستی دڵ. بەڵێ ئەم وێنەیە کە دەیبینن قوتابیان خۆشەویست تەمسا دەکەن، ئەمە خوێنبەرە، ئەمە خوێنبەرە، خوێنبەر دوای دەبتە خوێنبەرۆکە، ڕیزبەندیەکە بەم شێوەیە، خوێنبەر، خوێنبەرۆکە، پاشان ملوولەکانی خوێن دێ، پاشان ملوولەکانی خوێن دێ. ئەگەر ملاحەزە کەینێ ئەمە ملوولەکانی خوێنە، قوتابیان تەمەشا دەکەنێ ئەمە ملوولەکانی خوێنە، ئەمە دەبتە خوێنبەرۆکە، ئەمەش دەبتە خوێنهێنەرۆکە. کەواتە ڕیزبەندەکە بەم شێوەیە، خوێنبەر، دوای خوێنبەرۆکە، سێیەمیان ملوولەکانی خوێن و هەروها بەم ڕیزبەندیەش چوارەمیان خوێنهێنەرۆکە و هەروها پێنجەمیان دەبتە چ؟ دەبتە خوێنهێنەر. بەم شێوەیە کەواتە ملوولەکانی خوێن دەکەونە کۆتایی خوێنبەرەکان بەڵام سەرەتای خوێنهێنەرەکان. ئەمە دەربارەی ڕۆیشتنی ڕێی خوێن بوو لە ناو لوولەکانی خوێندا. پرسیارێکمان هەیە بەراوردی بکە لە نێوان سێ خوێنهێنەر و کلۆرە خوێنهێنەری خواروو. بەڵێ. گوتمان سێ خوێنەرەکان فرمانیان گواستنەوەی خوێنی تێرۆکسجینە لە سیەکانەوە بۆ گوێچکەڵەی چەپی دڵ. بەڵام کلۆرە خوێنهێنەری خواروو یاخۆ کلۆرە خوێنی سەروو فرمانیان گواستنەوەی خوێنی کەمۆکسجینە لە بەشەکانی لەشەوە بۆ گوێچکەڵەی ڕاستی دڵ. ئەمە. بەراوردەکە لە نێوان هەردووکیاندا، کەواتە ئەمە خوێنی تێرۆکسجینە بەڵام ئەمە خوێنی کەمئۆکسجینە. جیاوازیەکمان هەیە لە نێوان خوێنبەرەکان و خوێنێنەرەکان، ئەم جیاوازیە زۆر زۆر گرنگە، باسیشمان کرد دووبارە باسی دەکەینەوە. دەرێ فرمانی خوێنبەرەکان خوێن لە دڵەوە دەبەن بۆ هەموو بەشەکانی لەش، بەڵام خوێنێنەرەکان خوێن لە هەموو بەشەکانی لەش دەگەڕێننەوە بۆ دڵ. دیواری خوێنبەرەکان گۆتمە ئەستوورە، ئەمانە ئەستووریان کەمترە، بەڵام لە ڕووی پێکهاتەوە هەمان پێکهاتانەی هەردووکیان سێ چینن، بەڵام دیواری خوێنەکان تەنکترە، واتە کەمتر لووسەمە ئاسۆکەیان تێدایە. پەستانی خوێن تێیاندا بەرزە، چونکە ڕاستەوخۆ لە دڵەوە دەرەچن، بەڵام پەستانی خوێن تێیاندا نزمە، چونکە لە بەشەکانی لەشەوە خوێن دەگەڕێنەوە بۆ دڵ. جگە لە هەردوو زمانە کەوانەییەکەی سەرەتای شاخوێنبەر، کەواتە خوێنبەرەکان بە شێوەیەکی گشتی زمانەیان تێدا نییە، تەنها سەرەتای شاخوێنبەر و سێخوێنبەر نەبێت، بەڵام ئەمانە زمانەیان تێدایە. ڕەنگی خوێن لە خوێنبەرەکاندا بە شێوەی سوورێکی کاڵە، چونکە ئۆکسجین یەک دەگرێت لەگەڵ هیمۆگڵۆبین سوورێکی کاڵە، بەڵام لێرەنا سوورێکی دەتوانرێن تۆخە واتە تێرە. ئه. شەشەمیان لە لە کاتی خوێنبەربوون خوێنی لێهاتنی لە کاتی خوێنبەربووندا خوێن بە شێوەی ورژم دێتە دەرەوە واتە پچڕ پچڕ گیرسانەوەی زۆر زەحمەت دەبێت بەڵام لێرانە خوێن بە هێواشی دێتە دەرەوە و گیرسانەوەشی زۆر ئاسان دەبێت چونکە لێرە پەستانی لەسەر نییە لێرە پەستانی لەسەرە ئەمە دەربارەی خوێنبەرەکان و دەربارەی خوێنبەرەکان و هەروە ملولەکانی خوێن خوێنەرەکانیشمان باس کرد دێنە سەر دەچینە بابەتێکی نوێ ئەویش چمانەیە سووری خوێن سووری خوێن سووری خوێنمانەیە کە زۆر زۆر گرینگە بەڵێ قوتابیانی خۆشەویست بابەتەکی نوێمانەیە پێی دەرێن سووری خوێن. زانایەکمان هەیە بە ناوی زانای ئینگلیزی بە ناوی ویلیام هارڤی. یەکەم کەس کە سووری خوێنی دۆزیەوە زانایەکی ئینگلیزی و بە ناوی زانا ویلیام هارڤی. یەکەم کەس بوو کە ڕوونی کردەوە دڵ و لوولەکانی خوێن، واتە دڵ لەگەر لوولەکانی خوێن یەک کۆئەندامی بەردەوامی داخراوی سووری خوێن پێکدێنن. ئەمە گوتمان کۆئەندامی سوڕان لە مرۆڤدا لە سووڕی داخراوە. واتە هەمیشە خوێن لە نێوان دڵ و لە ناو دڵ و لوولەکانی خوێندا دەسوڕێتەوە. کەواتە ئەم زانایە سەلماندی کە دڵ و لوولەکانی خوێن یەک کۆئەندامی بەردەوامی داخراوی سووری خوێن پێکدێنن و هەروەها بەردەوامی داخراوی سووری خوێن پێکدێنێت. هەروەها گەیشتە ئەوەی کە ئەم کۆئەندامە واتە دڵە لوولە کۆئەندام دڵە کۆئەندام لە دوو کۆئەندامی بچووکتر لە خۆی پێکدێت ئەوانیش سیە سوور و و هەروەها کۆئەندامە سوورە. سیە سوور و کۆئەندامە سوور زۆر زۆر گرنگە قوتابیانی خۆشەویست. سیە سوور چییە؟ سیە سوور گوتمان بەشێکە لە سووری خوێن کەواتە سووری خوێن دوو سوورمان هەیە سیە سوور لەگەر کۆئەندامە سوور. لە سیە سووردا خوێن ئەو سوورەیە کە تیایدا یاخود لە ڕێگەیەوە خوێن لە نێوان دڵ و سییەکاندا دەگوازرێتەوە. کەواتە لە سیە سووردا لە سیە سووردا گوتمان خوێن لە نێوان دڵ و سییەکاندا دەگوازرێتەوە. بەڵام لە کۆئەندامە سوور جیاوازە. ئەو سوڕەیە کە لە رێگەیەوە خوێن لە نێوان دڵ و هەموو بەشەکانی دیکەی لەش دەگوازێتەوە. کەواتە لە سیە سوڕدا خوێن لە نێوان دڵ و سییەکان هاتوچۆ دەکات. بەڵام لە کۆئەندامە سوڕ لە نێوان کێ؟ لە نێوان دڵ و هەموو بەشەکانی لەش. کەواتە ئەمە کورتەیەکە دەربارەی سیە سوڕ و کۆئەندامە سوڕ. ئێستا بە تەفسیلی باسی دەکەین. دێینە سەر سیە سوڕ. بەڵێ. سیە سوڕ گۆتمان لە ڕێگەیەوە خوێن لە نێوان دڵ و سیەکاندا دەسوڕێتەوە واتە هاتوچۆ دەکات. بزانین هێلکاریەکی کورتمان هەیە دەربارەی سیە سوڕ دوایێ بە تەفسیلیش باسی دەکەین بە شەقیات. لە سەرەتادا لە سیە سوڕەوە خوێنی کەمئۆکسجینی هەموومان دەزانین خوێنی کەمئۆکسجینی لە هەموو بەشەکانی لەش تەماشاکە قوتابیانی خۆشەویست خوێنی کەمئۆکسجینی لە هەموو بەشەکانی لەش لە ڕێگەی کلۆرەخوێنی سەروو خواروو دەگوازێتەوە بۆ کوێ؟ بۆ گوێچکەلەی ڕاستی دڵ پاشان لە گوێچکەلەی ڕاستەوە دەگوازێتەوە بۆ سکۆڵەی ڕاست. لە سکۆڵەی ڕاستەوە سیەسوڕ لێرەوە دەست پێ دەکات. لە چێ دەست پێ دەکات؟ لە سکۆڵەی ڕاست. کەواتە سیەسوڕ لە سکۆڵەی ڕاستەوە دەست پێ دەکات، بەڵام لە سکۆڵەی چەپەوە کۆتایی پێ دێت. ئەمە زۆر زۆر گرنگە. لە سکۆڵەی ڕاست دەست پێ دەکات، لە سکۆڵەی چەپ، عەفوەن لە گوێچکەڵەی چەپ کۆتایی پێ دێت. بە سکۆڵەی ڕاست دەست پێ دەکات، واتە خوێنی کەمئۆکسجینی دەچێتە سکۆڵەی ڕاست، پاشان سکۆڵەی ڕاست گرژ دەبێت، کە سکۆڵەی ڕاست گرژ بوو خوێنی کەمئۆکسجینی دەچێتە سیە خوێنبەر، دەچێتە چێن دەرێ؟ بە سکۆڵی ڕاست دەست پێ دەکات و بە گوێچکەڵەی چەپ کۆتایی پێ دێت، کەواتە خوێنی کەمئۆکسجینی لە سکۆڵی ڕاست دەگوازێتەوە بۆ سیە خوێنبەر، پاشان سیە خوێنبەر دەگوازێتەوە بۆ سیەکان. لە سیەکاندا کرداری ئاڵوگۆڕی گازەکان ڕوودەدات. لە کرداری ئاڵوگۆڕی گازەکان دوانۆکسیدی کاربۆن بۆ دەرەوەی خوێن و ئۆکسجینیش بۆ ناوەوەی خوێن. لە چێن دەرێ؟ لە ناو سیەکاندا ژمارەیەکی زۆر ژووری هەواییمان پێ دەرێن سیکڵدانۆسکان. ئەم سیکڵدانۆسکان بە تۆڕێک ملوولەی خوێن دەورەدراون. بە تۆڕێک ملوولەی خوێن دەرداون. کاتێک کە خەستی CO2 لە ناو ملوولەکانی خوێن بەرزە دەگوازێتەوە بۆ ناو سیکڵدانۆسکان لەوێش دەکرێتە دەرەوە. بە پێچانەوەش ئۆکسجین لە ناو سیکڵدانۆسکانی هەوا خەستیان بەرزە دەگوازێتەوە بۆ ناو ملوولەکانی خوێن بە پێی ئاڵوگۆڕی گازەکان. کەواتە لە سییەکاندا CO2 بۆ دەرەوە و هەروەها ئۆکسجینیش بۆ ناوە خوێن دەگوازێتەوە. پاشان خوێنی تێرئۆکسجینی بە واسەی سییە خوێنەرەکان دەگوازێتەوە بۆ گوێچکەڵەی چەپ. لەوێ دەر کۆتایی پێدێت. کەواتە سییە سوور بە سکۆڵەی ڕاست دەست پێدەکات، بە گوێچکەڵەی چەپ کۆتایی پێدێت. ئەمە کورتەیەکە دەربارەی هێلکاریەکەی. ئێستاش باس لە. سیەسوڕ دەکەین. دەرێ بە دوای ڕێبازی خوێن بکەوە لە ڕێگەی سیەسوڕەوە. لە ڕێگەی چ؟ سیەسوڕە. دەرێ کاتێ خوێنی کەم ئۆکسجینی لە هەموو بەشەکانی لەش بەهۆی کلۆرەخوێنی سەروو خواروو دەگوازرێتەوە بۆ گوێچکەڵەی ڕاستی دڵ کە خوێنەکەی کەم ئۆکسجینە، لەوێشەوە پاڵ دەنرێت بۆ سکۆڵەی ڕاست. پاشان کە سکۆڵەی ڕاست گرژ دەبێت، کاتێک کە سکۆڵەی ڕاست گرژ دەبێت، خوێنی کەم ئۆکسجینی پاڵ دەنرێت بۆ سیەخوێنبەر. بۆ چێ؟ بۆ سیەخوێنبەر کە خوێنەکەی کەم ئۆکسجینە. ئەمیش دەگوازرێتەوە بۆ سیەکان. سیە خوێنبەر خوێنەکەی کەم ئۆکسجینە، تاکە خوێنبەرە کە خوێنی کەم ئۆکسجینی تێدایە. سیە خوێنبەر گوتمان تاکە خوێنبەرە کە خوێنی کەم ئۆکسجینی تێدایە. لە داهاتووش لە بەندی شەش باس دەکەین ناوکە خوێنبەریشمان هەیە. کەواتە کە خوێنەکەی کەم ئۆکسجینە ئەم دوانە دەبنە شاز دەبن کە خوێنەکانیان کەم ئۆکسجینە دەگوازێتەوە ئەویش دابەش دەبێت. کەواتە کاتێک سێ خوێنبەر لە دڵ دێتە دەرەوە، کاتێک کە سێ خوێنبەر لە دڵ دێتە دەرەوە، هەروەکو وێنەی کە دەیبینین ئێستاکە، کاتێک کە سێ خوێنبەر لە دڵ دێتە دەرەوە، ئەمە سێ خوێنبەرە، بەڵێ قوتابیانی خۆشەویست، تەماشا دەکەینێ سکۆڵەی چەپە، کاتێک کە سکۆڵەی چەپ گرژ دەبێت، خوێنی کەم ئۆکسجینی، ئەگەر ملاحەزە کەینێ، خوێنی کەم ئۆکسجینی لێرانە، ئەم خوێنە خوێنێکی کەم ئۆکسجینە، یەکسەر دێتە چێندەرێ، دێتە ناو سێ خوێنبەر. کاتێ سێ خوێنبەر کە لە دڵ دێتە دەرەوە، دابەش دەبێت بۆ دوو لق. کەواتە پێیان دەڵێن سییە خوێنبەرەکان، هەر یەکەیان دەگوازێتەوە بۆ سییەک، ئەمە سی چەپ، ئەمەش سی ڕاست، کەواتە بۆ دوو. پاشان سێ خوێنبەرەکان دەچنە ناو سییەکان لقی وردتریان لێ دەبێتەوە، لقی وردتریشیان لێ دەبێتەوە بە ناو سییەکاندا، ئینجا کرداری ئاڵوگۆڕی گازەکان دەست پێ دەکات. بەڵێ ئەگەر بێت تەماشاکەینێ سێ خوێنبەرەکان تاکە خوێنبەرن کە خوێنی کەموجین دەگوازنەوە ئەویش دابەش دەبێت بۆ دوو خوێنبەری قەبارە بچووکتر دەبێتە دوو لق هەر لقێکیان دەچێتە ناو سیەک ئەم دوو خوێنبەرە هەریەکەیان بۆ خوێنبەری خوێنبەرۆکە دابەش دەبن کەواتە سێ خوێنبەرمان هەیە دەبێت بە دوو لقە سێ خوێنبەر پاشان کۆتاییان دێت بە خوێنبەرۆکە بە چ بە خوێنبەرۆکەوە پاشان کۆتاییان دێت بە ملولەکانی خوێن کە دەوری سێکڵانوشکانی هەوایان دە لە هەردوو سیدا ئێستا بزانین کرداری ئاڵۆگۆزەکان لە سیەکاندا چۆن ڕوودەن لە هەردوو سیدا لە سیەکاندا بەڵێ قوتابیان لە هەردوو سیدا دوانۆکسیدی کاربۆن بۆ شێ دەچێت بۆ دەرەوە کەواتە CO2 لێرانە دەچێتە ئەگەم ملاحەزەکەینێ CO2 لێرانە دەچێتە چێ دەرێ دەچێتە دەرەوە ئەم دوانۆکسیدی کاربۆنە دەچێتە دەرەوە دەرەوەی لەش دەچێتە چێ دەرێ دەچێتە دەرەوە بەڵام ئۆکسجین دەچێتە جەنێر دەچێتە ناو خوێن کەواتە لێران ئۆکسجین دەچێتە چێ دەچێتە خوێن کەواتە پێچەوانەی دەکرێت دەبتەوە لە هەردوو سیەکاندا کرداری ئاڵوگۆڕی گازەکان ڕوودات دوان ئۆکسیدی کاربۆن بۆ دەرەوەی خوێن ئۆکسجین بۆ ناوەوەی خوێن لە داهاتوو لە کۆئەندامی هەناسە ئینشاڵڵا باسی دەکەین بۆ دەرەوەی ملولەکانی خوێن بڵاو دەبێتەوە ئۆکسجینیش بۆ ناو ملولەکانی خوێن بڵاو دەبێتەوە ئەمە پێی دەڵێن exchanging of gases واتە کرداری ئاڵوگۆڕی گازەکان لە سیەکاندا ڕوودەدات بەپێی خەستەلێژی دەبێت ئەمەش بەپێی خەستەلێژی دەبێت بۆ چونکە خەستی دوانۆکسیدی کاربۆن لەو ملولەی خوێن کە دەوری سیکڵدانۆچکانی هەوایاندایە دەگوازێتەوە بۆ ناو سیکڵدانۆچکانی و پاشان دەکرێتە دەرەوەی لەش. بە پێچەوانەوەش لە ناو سیکڵدانۆچکاندا خەستی ئۆکسجین بەرزترە وەک لە ملولەکانی خوێن کە دەوری سیکڵدانۆچکانی هەوایاندایە ئۆکسجین دێتە ناو خوێن کەواتە لە کرداری ئاڵوگۆڕی گازەکاندا ئۆکسجین دەگوازێتەوە بۆ ناو خوێن بەڵام CO2 لە خوێن دەگوازێتەوە بۆ دەرەوە کەواتە لێوێندرێ کرداری ئاڵوگۆڕی گازەکان ڕوودات بەپێی خەستەلێژی. لەو کاتەدا خوێنی پڕ ئۆکسجین دەچێتە ناو خوێنهێنەرەکان، دووبارە ئەگەر مولاحەزە کەینێ خوێن ئۆکسجین دەچێتە ناو ملولەکانی خوێن یەک دەگرن دەبنە خوێنهێنەرە ئەم خوێنهێنانەش یەک دەگرن بۆ چ دەبنە سێ خوێنەکان کە خوێنی تێر ئۆکسجین دەگوازێتەوە بۆ چەندەرێ کە خوێنی تێر ئۆکسجین دەگوازێتەوە بۆ گوێچکەڵەی چەپی دڵ ئەمە گوێچکەڵەی چەپی دڵە کەواتە لێرە کۆتایی بە سێسوڕ دێت لێرە کۆتایی بە سێسوڕ دێت کەواتە ئەمە دەربارەی سێسوڕ بوو ئەو وێنەیە کە دەیبینن قوتابیانی خۆشەویست ئەم وێنەیە کە دەیبینن لە هەر حاڵتەک ئەگەر وێنەیەک لە پرسیار دەهاتەوە کە بینیت لەو حاڵەتەدا کە بینیت دوانۆکسیدی کاربۆن چووە دەرەوە ئەمە ئەمە دەرەوەیە دەرەوەی مولولەی خوێن دەرەوەی مولولەی خوێن لە هەر حاڵەتێک لە هەر حاڵەتێک کە CO2 لە ناو ملولەکانی خوێن هاتە دەرەوە، CO2 بەو شێوەیە هاتە دەرەوە و هەروەها ئۆکسجین هاتە ژوورەوە، ئەمە پێی دەلێن سیەسوڕ. کەواتە کرداری ئاڵوگۆڕی گازەکان تەنها لە سییەکاندا CO2 دەچێتە دەرەوەی ملولەکانی خوێن و ئۆکسجین دێتە ناو ملولەکانی خوێن. ئەمە دەبتە سیەسوڕ. کەواتە وێنەیەکی وامان بینی دەبتە. کەواتە ڕێبازی خوێنەکەش دەبێت. ئەمە لەو حاڵەتەدا دەبتە خوێنبەر، ئەمە دەبتە خوێن هێنەر. کەواتە لەو حاڵەتەدا ئەمە دەبتە خوێنبەر. پێچەوانە دەبتەوە بەڵام لەو حاڵەتەیدا ئەمە دەبتە چ ئەمە دەبتە خوێنێرەر هەروەکو لێرە باس کرا وێنەی کە دەبینن ئەو وێنەی کە دەبینن تەماشاکەی قوتابیان لێرە CO2 چوتە دەرەوە مادام CO2 لولەکانی خوێنی ملولەی خوێنی جێهێشتە ئێستاکە ئەوە ملولەی خوێنە ژمارە سێ بەخۆی چییە ئەمە ملولەی خوێنە ئەمە ملولەی خوێنە هەر حاڵەتێک CO2 لە ملولەی خوێن چووە دەرەوە چووە دەرەوە ئۆکسجینیش لە دەرەوە هاتە ناو ملولەکانی خوێن ئەمە پێی دەلێن سیەسوڕ چونکە ئەم کردارە تەنها لە سیەکاندا ڕوودات. ڕێبازی خوێنەکەش چۆن دەبێت؟ ڕێبازی خوێنەکە ئەوها بەم شێوەیە دەبێت، کەواتە لێرە دەست پێ دەکات، ئەمە دەبتە خوێنبەر، واتە گۆتمان لە سێ خوێنبەر دابەش دەبێت بۆ خوێنبەری قەبارە بچووکتر، ئەمەش ملوولەکانی خوێنە، وەروەها ئەوە دەبتە خوێنهێنەر، کەواتە لەو حاڵەتەدا ئەمە دەبتە خوێنهێنەر، بەڵام ئەمەش دەبتە خوێنبەر. کەواتە ئاراستەی خوێنەکەش کو دەبیتن؟ یەک، سێ، دوو، کەواتە بەم شێوەیە دەبێت، جوولەی ئاراستەی خوێن بەم شێوە دەبێت، ئەمە لە سێ سوڕدا، ئەمە زۆر زۆر گرینگە. بەڵێ قوتابیانی خۆشەویست ئەمە دەربارەی سیە سوڕ کۆتایی هات دێینە سەر ئێستاکە کۆئەندامە سوڕ بابەتەکمان هەیە ئەویش سیە کۆئەندامە سوڕ بەشی دووەمە لە سووری خوێن پێ دەلێن کۆئەندامە سوڕ لە کۆئەندامە سوڕ لە ڕێوە خوێن لە نێوان دڵ و هەموو بەشەکانی لەش دەگوازێتەوە کەواتە دڵ لەگەر بەشەکانی لەش دەگوازێتەوە بەڵێ لە چێ دەست پێ دەکات؟ بە پێچەوانەی وی لە سکۆڵەی چەپ تەماشا کەرێ لە سکۆڵەی چەپەوە دەست پێ دەکات لە سکۆڵەی چەپەوە دەست پێ دەکات کەواتە بەم شێوەیە لە سکۆڵەی چەپەوە دەست پێ دەکات بەڵام لە گوێچکەڵەی ڕاستەوە کۆتایی پێ دێت کەواتە جیاوازە لەگەڵ سێ سوڕدا کۆئەندامە سوڕ جوولەی گواستنەوەی خوێنە لە نێوان دڵ و هەموو بەشەکانی لەش بە سکۆڵەی چەپ دەست پێ دەکات بە گوێچکەڵەی ڕاست کۆتایی دێت ئەمە زۆر زۆر گرنگە ئەمە هێلکاریەکی کورتە دەربارەی کۆئەندامە سوڕ بە کورتی هێلکاریەکەمان کورت کردێتەوە سکۆڵەی چەپ خوێنی تێرۆکسینی، خوێنی تێرۆکسینی دوای ئەوەی کە گوێچکەڵەی چەپ گرژ دەبێت، پاڵ دەنرێت بۆ سکۆڵەی چەپ. کاتێک کە سکۆڵەی چەپیش گرژ دەبێت، ئەم خوێنە بەهێزەوە پاڵ دەنرێت بۆ شاخوێنبەر. خوێنی تێرۆکسین دەگوازرێتەوە بۆ شاخوێنبەر. پاشان شاخوێنبەریش کە لە دڵ دێتە دەرەوە دابەش دەبێت بۆ خوێنبەری قەبارە بچووک و قەبارە بچووک و گەورە. پاشان دەبێتە خوێنبەرۆکە. خوێنبەری گەورە و بچووک. پاشان خوێنبەرۆکە و بە ملوولەکانی خوێن کۆتایان دێت. ملوولەکانی خوێن کۆتایان دێت. لە ملوولەکانی خوێنیش ئۆکسجین، ملوولەکانی خوێنیش کەواتە هەموو شانەکانی لەش دەگوازێتەوە بۆ هەموو شانەکانی لەش تەنها سیەکان نەبێت. ئاڵوگۆڕی گازەکان لە نێوان خوێن و خانەکاندا ڕوودەدات. ئەگەر بێت و سەیرێکی ئەم وێنەیە بکەینێ قوتابیان، بۆ نمونە ئەمە خانەکانی لەشە، ئەمە خانەکانی لەشە. ئەمە خانەکانی لەشە قوتابیان کاتێک کە ملولێکی خوێن ئەمە ملولێکی خوێنە لێرانە خەستی ئۆکسجین لێرە بەرزە خەستی ئۆکسجین چییە؟ خەستی ئۆکسجین بەرزە لێرانە خەستی O2 لێرانە چییە؟ لێرانە خەستی O2 لێرە نزمە بەپێی خەستەلێژی بەپێی خەستەلێژی قوتابیان بەپێی خەستەلێژی ئەگەم لاحەزەکەین لێرانە نزمە بەپێی خەستەلێژی ئۆکسجین لە ناو ملولەکانی خوێن دەگوازێتەوە بۆ ناو خانەکان بەپێی چ بەپێی خەستەلێژی واتە بڵاوبوونەوە ئۆکسجین لە ناوچەیەکی خەستی بەرز، لێرانە ئۆکسجین گوتمان خەستەکەی بەرزە، بەڵام لێرانە خەستەکەی نزمە، دەگوازێتەوە. کەواتە کرداری خانەنازە لێ ڕوودات. بەڵێ، هەموو شانەکانی لەش دەگوازێتەوە، کرداری ئاڵوگۆڕی گازەکان لە نێوان خوێن و خانەکانی لەشدا ڕوودات. ئۆکسجین بۆ ناو خانەکان دەگوازێتەوە، بە پێچەوانەوەش CO2 ش CO2 دەگوازێتەوە بۆ ناو ملوولەکانی خوێن. کەواتە ئەمە پێ دەرێن کرداری ئاڵوگۆڕی گازەکان لە نێوان خوێن و خانەکانی لەش ڕوودات. پاشان خوێنەرەکان خوێنی کەم ئۆکسجین لە ڕێگەی خوێنەکان دەگوازرێنەوە بۆ چێ؟ یەک دەگرن خوێنەکان یەک دەگرن کلۆرە خوێنی سەروو خواروو پێک دێنن پاشان ئەم خوێنە کەم ئۆکسجینە لە ڕێگەی هەردوو لوولەی خوێنە سەرەکیەکەی کلۆرە خوێنی سەروو خواروو دەگوازرێتەوە بۆ چێندرێ بۆ گوێچکەڵەی ڕاستی دڵ ئەمە کۆئەندامە سوڕ بە کورتیە هێلکارێکی کورتمان دەربارەی کۆئەندامە سوڕ ڕوون کردەوە دێینە سەر بە دوای پرسیارێکمان دەرێ بە دوای ڕێبازی خوێن بکەوە لە ڕێی کۆئەندامە سوڕەوە بەڵام لە چێ دەست پێ دەکەین؟ لە سکۆڵەی چەپەوە دەست پێ بکە چونکە گۆتمان لە سکۆڵەی چەپ دەست پێ دەکات لە گوێچکەلەی ڕاست کۆتایی پێ دێت کە باسمان کرد دووبارەیە دەرێ کاتێک سکۆڵەی چەپ گرژ دەبێت خوێنی تێرۆکسجینی لە سکۆڵەی چەپەوە بۆ شاخوێنبەر پاڵ دەندرێت بەڵێ پاشان شاخوێنبەر خوێن لە دڵ دێتە دەرەوە دابەش دەبێت بۆ خوێنبەری قەبارە بچووک و گەورە پاشان کۆتایی دێت بە ملوولەکانی خوێن کۆتایی دێت کە دەوری خانەکانی لەشیاندایە. ئینجا خاڵی سێیەم، ئاڵوگۆڕی گازەکان و مادە تواوەکان لە نێوان ملوولەکانی خوێن و خانەکانی لەشدا ڕوودەدات. خەستی ئۆکسجین، تازە باسمان کرد گۆتمان خەستی ئۆکسجین لەناو ملوولەکانی خوێن بەرزە بۆ خانەکان دەگوازێتەوە، بەڵام دوانۆکسیدی کاربۆن لە خانەکان کە خەستیان بەرزە دەگوازێتەوە بۆ ناو ملوولەکانی خوێن. بەڵێ ئەو کاتە خوێنی کەم ئۆکسجین دەچێتە ناو خوێنهێنەرەکان، ئەوانیش یەک دەگرن بۆ کلۆرەخوێنی سەروو خواروو پاشان دەگوازێتەوە بۆ گوێچکەڵەی ڕاستی دڵ. کەواتە ئەمە دەربارەی کۆئەندامە سوڕ بوو. کەواتە کۆئەندامە سوڕ گۆتمان لە سکۆڵەی ڕاستەوە دەست پێ دەکات کە خوێنێکی تێرۆکسجینە، کاتێک کە سکۆڵە گرژ دەبێت خوێن بە هێزەوە پاڵ دەنرێت بۆ شاخوێنبەر. شاخوێنبەر کاتێک کە لە دڵ دێتە دەرەوە خوێنەکەی تێرۆکسجینە، پاشان دابەش دەبێت بۆ خوێنبەری قەبارە بچووک و گەورە، پاشان کۆتایان دێت بە ملوولەکانی خوێن. پاشان کۆتایان دێت بە چ؟ بە ملوولەکانی خوێن. ئەگەر سەیرێکی ئەم وێنەیە کەین ئەمە شاخوێنبەرە کۆتایی هاتێ بە ملوولەکانی خوێن. ملوولەکانی خوێنیش لێرانە خەستی ئۆکسجین لە ملوولەکانی خوێندا خەستی ئۆکسجین لە ملوولەکانی خوێندا بەرزترە ئەگەر سەیرکەینێ خەستی ئۆکسجین لە ملوولەکانی خوێندا بەرزترە کەواتە ئۆکسجین دەگوازێتەوە بۆ ناو خانەکان بە هەمان شێوەش بەڵێ بۆ ناو ملوولەکانی خوێن گوتمان دەگوازرێتەوە. بەڵێ قوتابیان کەواتە کرداری ئاڵوگۆڕی گازەکان لە نێوان ملوولەکانی خوێن و خانەکان ڕوو دەداتن کەواتە بە شێوەیەکی گشتی. خوێنێنەرەکانیش یەک دەگرن کولەری خوێنی سەروو خواروو پێک دێن، ئەمانیش دەگوازێتەوە بۆ گوێچکەڵەی ڕاستی دڵ و لەوێش کۆتایی بە کۆئەندامە سوڕ دێت. لێرە تایبەتمەندێکمان هەیە دەربارەی کۆئەندامە سوڕ و سێسوڕ. تایبەتمەندی سێسوڕ بریتییە لەو لەوەی کەواتە سێسوڕ بزانین لەو خوێنبەرەی کە لە سکۆڵەی ڕاستەوە دەرەچێت، مەقسەدمان سێ خوێنبەرە، بەڵام بە چ کۆتایی پێ دێت؟ بەو خوێنهێنانەی کە بە گوێچکەڵەی چەپەوە بەندن. کەواتە لە سێ سوڕدا پێویستمان بە سێ خوێنبەر هەیە و هەروەها سێ خوێنێنەریش، بەڵام لە کۆئەندامە سوڕ جیاوازە. بریتیە لەو خوێنبەرەی کە لە گوێچکە لە سکۆڵەی ڕاستەوە دەرەچێت، لە سکۆڵەی چەپ چەپەوە دەرەچێت کە بریتیە لە شاخوێنبەر وەنیە؟ گوتمان بریتیە لەو خوێنبەرانەی کە لە سکۆڵەی چەپەوە دەردەچن کە شاخوێنبەرە و ئەو خوێنێنانەی کە بە گوێچکەڵەی ڕاستیشەوە بەندن، کەواتە پێچەوانەی یەکتر دەبنەوە. پرسیارێکمان هەیە دەربارەی بەراوردی خەستی ئۆکسجین بکە لە نێوان لە ماوەی سیەسوور و کۆئەندامە سوڕ. بەڵێ لە ماوەی سیەسوڕدا ئەم پرسیارە زۆر گرنگە. لە ماوەی سیەسوڕدا خوێن تێر ئۆکسجین دەبێت، بەڵام لە ماوەی کۆئەندامە سوڕدا خوێن کەم ئۆکسجین دەبێت. خوێن کەم ئۆکسجین دەبێت. ئەمە زۆر زۆر گرنگە. ئەم وێنەیەمان هەیە قوتابیان، ئەم وێنەیە زۆر زۆر گرنگە. بەڵێ ئەم وێنەیە زۆر زۆر گرنگە. ئەگەر بێت وێنەی سەری وێنەی شوێ بکەینێ لە هەر حاڵەتێکدا کە وێنەی چوامان بین لە پرسیاری وزاریدا کە CO2 هاتە ژوورەوە، کە CO2 هاتە ژوورەوە واتە لە خانەکاندا دێتە ژوورەوە، کە CO2 دێتە ژوورەوە ئەگەم لاحەزەکی بکەینێ لێرانە CO2 لێرە دێتە ژوورەوە واتە لە خانە دێتە ژوورەوە، لە کوێ دێتە ژوورەوە؟ لە خانەکان. کەواتە CO2 لێرانە ئەمە لە خانە CO2 لێرانە چییە؟ لە خانەکاندا خەستیان بەرزە. بە هەمان شت لێرەش خانەمان هەیە. ملولی خوێن لێرانە ئۆکسجین خەستی بەرزە، لێرانە خەستی ئۆکسجین لێرانە بەرزە، کەواتە ئۆکسجین بەپێی خەستە لیژە دەگوازێتەوە بۆ ناو خانەکان، CO2 لە خانەکان بۆ ناو ملولەکانی خوێن، کەواتە ئەمە لێرە دەزانین ئەمە کۆئەندامە سوڕە سێ سوڕ نییە. چۆن وێنەیەکی وا جیا بکەینەوە ئایا کۆئەندامە سوڕە یان سێ سوڕە؟ بە واسطەی ئۆکسجین و گازەکان. کاتێک کە CO2 لە دەرەوە دێتە ناو ملولەکانی خوێن ئەمە پێی دەلێن کۆئەندامە سوڕ، کە ئۆکسجینیش لە ملولەکانی خوێن دەچێتە ناو خانەکان بە هەمان شت ئەمە کۆئەندامە سوڕە. جولەی ئاراستەی خوێنیش بەم شێوەیە دەبێت، کەواتە لەو حاڵەتەدا ئۆکسجین ئەمە دەبتە خوێنبەر ژمارە دوو، پاشان ژمارە سێ و ژمارە یەک. کەواتە پرسیارمان جۆری ئەو لولە خوێنە چییە کە بە ڕەنووسی یەک ئامادە کراوە؟ ڕەنووسی یەک لێرە دەبتە خوێنێنەر، دەبتە چێ؟ دەبتە خوێنێنەر. کەواتە ئەمە دەبتە ئەمە دەبتە خوێنێنەر، بەڵام ئەوە دەبتە چێ؟ ئەمە دەبتە خوێنبەر. ئەمە دەبتە خوێنبەر. جۆری ئەو لولە خوێنە چیە کە بە ژمارە دووە؟ ئەمە خوێنبەرە، ئەمەش دەبتە خوێنەر. بۆ؟ چونکە لە ڕێگەی خوێنبەر ئۆکسجین لێرە خەستی بەرزە، پاشان لولەکانی خوێن دەچێتە دەرەوە. کەواتە بە واسطەی ئەم ئۆکسجین و ئەم CO2 ە خوێنبەر و خوێنەرەکانیش دەتوانین یەکتر جیا بکەینەوە. ئایا ئەم وێنە هێلکاریە بەشێکە لە کۆئەندامە سوڕ یان سێ سوڕ؟ گوتمان کۆئەندامە سوڕ. چۆنمان زیانی کۆئەندامە سوڕە؟ چونکە CO2 لە خانەکان دێتە ناو ملولەکانی خوێن، ئۆکسجینیش لە ملولەکانی خوێن دەچێتە خانەکان. کەواتە ئەمە سێ سوڕە کرداری ئاڵوگۆڕی عەفوەن کۆئەندامە سوڕە کرداری ئاڵوگۆڕی گازەکانە لە نێوان خوێن و خانەکان دەڕوودات، بۆیە زانیمان کە کۆئەندامە سوڕە. پرسیار، لە کوێدا خەستی ئۆکسجین بەرزە؟ ئایا لە X یان لە Y دا؟ لە Y دا لێرانە خەستی ئۆکسجین لێرە بەرزە، لێرە چییە؟ بەرزە. لێرانە خەستی ئۆکسجین لێرانە چییە؟ نزمە. بەڵێ لە شوێنی Y دا بەرزە. ناوی مادەیەکی دیکە بڵێ کە لە خوێندا یان ملولەکانی خوێندا دەڵێ، ئەمەش وەکو بیرۆکەش لە خوێنگا لەوانەیە وەڵامی شیاوی خۆراک یان ئاو یان ڤیتامین، ئایۆن، هۆرمۆن، خڕۆکی سپی خوێنیش هەبێت. یەعنی جگە لە گازەکان لەوانەیە ئەم مادانەش لە ملولەکانی خوێندا جێ بهێڵن بگوازرێنەوە بۆ خانەکانی لەش. ئەمە پرسیارێک بوو دەربارەی کۆئەندامە سوور. بەڵێ جیاوازیشمان لە نێوان کۆئەندامە سوور و و سیە سوور، کرداری گواستنەوەی خوێن لە نێوان دڵ و سیەکان، کرداری گواستنەوەی خوێن لە نێوان خوێن و شانەکانی لەش. کاتێک سکۆڵەی گرژ دەبێت خوێنی کەم ئۆکسجینی بەهۆی سیە خوێنبەر دەگوازێتەوە بۆ سیەکان، بەڵام کاتێک کە سکۆڵەی چەپ گرژ دەبێت خوێنی تێر ئۆکسجینی بۆ هۆی شاخوێنبەر دەگوازێتەوە بۆ هەموو بەشەکانی لەش. خاڵی سێیەم، لە سیەکان خوێن تێر ئۆکسجین دەبێت بەهۆی سیە خوێنەرەکان دەگوازێتەوە بۆ گوێچکەڵەی چەپ، بەڵام لێرە لە بەشەکانی لەش خوێنی کەم ئۆکسجینی بەهۆی کلۆرە خوێنی سەروو خواروو دەگەرێتەوە بۆ گوێچکەڵەی چەپ. بەڵێ ئەمە دەربارەی کۆئەندامە سوڕ و وە سوڕ. ئاخر شتمان هەیە ئەویش بەشەکانی کۆئەندامە سوڕ بریتیە لە سوڕی کۆرۆنەری لە هەروها سوڕی خوێنی جگەر و هەروەها سوڕی خوێنی هەردوو گورچیلەکان. دێینە سەر سوڕی کۆرۆنەری. سوڕی کۆرۆنەری بەشێکە لە کۆئەندامە سوڕ کە لە لە ڕێیەوە لە ڕێگەیەوە دڵ بەهۆی خوێنبەرەکانی کۆرۆنەری خوێن بە خۆی دەبەخشێت. خوێن بە ماسولکانی خوێن دەبەخشێت بۆ ئەوەی ئەم ماسولکانە نەمرن، کەواتە ئۆکسجین و خۆراکەمانەکان داتە ماسولکانی دڵ. ئەمە دەربارەی سوڕی کۆرۆنەری. لێرە پرسیارێکمان هەیە، گرنگترین ئەو هۆکاران چین کە دەبنە هۆی مردنی ماسولکانی دڵ؟ دوو هۆکاری زۆر زۆر گرنگمان هەیە، دەرێ لە باری نزمبوونەوەی تەوژمی خوێن لە خوێنبەرەکانی کۆرۆنەری یان نەبوونی خوێن لە خوێنبەرەکانی کۆرۆنەری، یانی ئەم حاڵەتەمان هەیە، کەواتە لە باری نزمبوونەوەی تەوژمی خوێن یان نەبوونی خوێن لە خوێنبەرەکانی کۆرۆنەری ماسولکە خانەکانی دڵ دەمرن. سەبەبی نەبوونی خوێن لە خوێنبەرەکانی کۆرۆنەری چیە؟ دوو سەبەبمان هەیە، دوو هۆکارمان هەیە. یەکەمیان. ماسولکەخانەکانی دڵ لەوانەیە یعنی مردنی ماسولکان بەهۆی نەبوونی خوێنەوە لە ئەنجامی چیەوە دەبێت؟ لەوانەیە ئەمە لە داخرانی خوێنبەرەکانی کۆرۆنی ڕووبدات بەهۆی خوێن مەیین. کاتێک کە خوێنبەرەکانی کۆرۆنی خوێنی مەیینیان تێدا دەبێت، خۆراکە مادەکان و ئۆکسجینەکان ناگوازێت و ماسولکان ماسولکان دەبێتە هۆی مردن. کەواتە مردنی ماسولکانی دڵ بەهۆی نەبوونی خوێنە لە خوێنبەرەکانی کۆرۆنی، ئەمیش دەگەڕێتەوە بۆ گیرانی یاخود داخرانی خوێنبەرەکانی کۆرۆنی بە خوێنێکی مەییو یان ڕەقبوونی خوێنبەرەکان. ئەم خوێنبەرانە گرژ دەبن، کە گرژ بوون خوێن ناگوازێتەوە، لە خوێنبەرەکانی کۆرۆنی کەواتە ماسوڵکانیش ئۆکسجین و خۆراکیان بۆ ناچێت کەواتە بەهۆی بەهۆی خوێنمەیینەوە دادەخرێت یان ڕەقبوونی خوێنبەرەکانەوە دەبێت ڕەقبوونی خوێنبەرەکانیش لە ئەنجامی کەڵەکەبوونی چەوریەکانە مادەی چەوری لە خوێنبەرەکانی کۆرۆنی بەهۆی کەڵەکەبوونی چەوری مادەکان لە دیواری ناوەوەی خوێنبەرەکان کە دەبێتەوە خوێن پێیدا تێپەڕ نەبێت واتە ئۆکسجین و خۆراکە مادەکانیش ناگوازێتەوە و ماسوڵکانی دڵ دەبێت هۆی مردن لە ئەنجامدا دەبێت هۆی نۆرەدڵێ ذبحەی سەدری دروست دەبێت کەواتە نۆرەدڵێ دروست دەبێت کە تێدا ترپەی دڵ ناڕێک دەبێت کەواتە مردنی ماسوڵکانی دڵ دوو هۆکاری زۆر زۆر گرنگمان هەیە لە باری لە کاتی نزمبوونەوەی تەوژمی خوێن یان نەبوونی خوێن لە خوێنبەرەکانی کۆرۆنی نەبوونی خوێن لە خوێنبەرەکانی کۆرۆنیش دەگرێتەوە بۆ دوو حاڵەت ئیما داخرانی خوێنبەرەکانی کۆرۆنی بەهۆی خوێن مەیین یان ڕەقبوونی خوێنبەرەکانی کۆرۆنیە بەهۆی کەڵەکەبوونی مادەی چەوری لە دیواری ناوەوەی خوێنبەرەکان کەمەش دەبێتە هۆی نۆرە دڵێ. بەڵێ پێناسەکمان هەیە ڕەقبوونی خوێنبەرەکان نەخۆشیەکی دڵە کە بە کەڵەکەبوونی چەوریە مادەکان لە دیواری ناوەوەی خوێنبەرەکانی کۆرۆنی جیا دەکرێتەوە. داخرانی ئەم خوێنبەرانەش دەبێتە هۆی نۆرەدڵێ کە تیایدا ترپەی دڵ ناڕێک دەبێت. تێبینێکمان هەیە دەرێ خوێنی تێرئۆکسجینی دەگەڕێتەوە بۆ ناو دڵ لە ڕێگەی سییە خوێنێنەکان بەڵام بۆ دیواری ماسوڵکەی دڵ لە ڕێگەی خوێنبەرەکانی کۆرۆنەریەوە دەبێت. ئەمە دەربارەی خوێنبەری کۆرۆنەری بوو کە باسمان کرد. بەڵێ پرسیارێکی وزاریمان هەیە قوتابیانی خۆشەویست. سوڕی کۆرۆنەری گۆتمان ئەو سوڕەیە بەشێکە لە کۆئەندامە سوڕ کە لە ڕێگەیەوە دڵ بەهۆی خوێنبەرەکانی کۆرۆنەری خوێن بە ماسوڵکانی دڵ دەبەخشێت. کەواتە بەشێکە لە کۆئەندامە سوڕ. بەڵێ خوێن دەدات بە سیەکان غەڵەتە. کەواتە لێرانە. بەڵێ ئەگەر بێت سەیرکەین قوتابیان بەشێکە لە کۆئەندامە سوڕ بەڵێ ئەمە ڕاستە بەڵام خوێن دەدات بە سیەکان نەخێر خوێن دەدات بە دڵ فرەڕەقبوون پەیوەندی هەیە بەم سوڕە نەخێر فرەڕەقبوون بابەتێکە لە بەنی سێ دەخینین ئەمە جیاوازە کە بەرگری کۆندام پەلاماری بەرگەکانی بەرگی مانی لە دەمارە کۆندام ئەیوسی ڕاستە نەخێر لە وەڵامدا دەرێن بەشێکە لە کۆندامە سوڕ کام لەم زمانانەی خوارەوە ڕێگری لە خوێنی کەمۆکسجینی دەکەن بە ئاراستەی هەڵەدا بڕوات بە ئاراستەی هەڵەدا بڕا خوێنی کەموکژنی زمانەی کەوانەی ڕاست زمانەی کەوانەی چەپ زمانەی کەوانەی ڕاست مەخسەدمان شاخوێن بەرە هیچ علاقەی پێوە نییە چەپەکە ڕاست بەڵێ خوێنی کەموکژینە بەڵام ئەوە هەڵەیە نابیتن چکۆمە شاخوێن بەرە کەواتە ئەمە هەم نییە بی زمانەی دووپەڕەیی زمانی دووپەڕەیی پەیوەندی بە خوێنی تێرگزینی هەیە بەڵام زمانی سێپەڕەیی پەیوەندی بە خوێنی کەموکژینە کەواتە یەکیان دەبی کەواتە بەگشتی ئەمە نابێت دێنە سەر زمانەی کەوانەیی ڕاست، زمانەی کەوانەیی ڕاست لەگەر زمانەی سێپەڕەیی هەردووکیان پەیوەندیان بە خوێنی کەموکزینی هەیە، کەواتە وەڵامی ڕاست ئەوە هەوە، ئەمەش هەو نییە. دەرێ خوێنی گەڕاوە لە سییە سوور دەچێتە چێندەرێ، عادەتەن لە سییە سوور دەگوازێتەوە بۆ گوێچکەڵەی چەپ و خوێنی گەڕاوە لە کۆئەندامە سوور دەگوازێتەوە بۆ گوێچکەڵەی ڕاست، کەواتە لە وەڵامی ڕاستدا ئەمە هەڵەیە، ئەمەش هەڵەیە و هەروەها ئەمە دەبێتە وەڵامی ڕاست. ئەمە پرسیارەکە. کە خوێندمان. بەڵێ قوتابیانی خۆشەویست ئاخر پرسیاریشمان هەیە ئەمە زۆر زۆر گرینگە گەر بێت و سەیرکەینێ ئەم وێنەیەکاریە ساڵەکە پرسیاری وزاری هات بۆ 2020 خولی یەکەم وێنەیەکی وامان داتێت ئەمە لەبەرەوەی CO2 لێرە چوتە دەرەوە لەبەرەوەی CO2 چوتە دەرەوە بەڵێ ئەگەر بێت و تەمەشاکەینێ لەبەرەوەی CO2 لێرانە لاحەزە چی بکەینێ CO2 ەکە چۆتە دەرەوە بەڵام ئۆکسجین هاتە ژورەوە ئەمە دەتوانین برێن ئەمە سیە سوورە یان کۆ ئەندامە سوورە ئێرە دەبتە سیە سوور چونکە سی بۆ دەرەوەی لولەی خوێنە بەڵام ئۆکسجین بۆ چێ دەرەیە ناوە مولولەکانی خوێنە کەواتە ئەمە دەبتە مولولەی خوێن ژمارە ئەمە مولولەی خوێنە کەواتە ئێستا زانیمان لە نێوان سیە سوور کەواتە لە نێوان ئەم دووانە لە نێوان A و D منافسەکانمان هەیە کەواتە لێرە ئەمە هەڵەیە ئەمەش هەڵەیە بەڵام دێینە سەر ئێرانە بزانین ئاراستەی گواستنەوەی خوێنەکان مادام سیە سوڕە مادام سیە سوڕە کەواتە ئاراستەی خوێنەکە بەم شێوەیە دەبێت لێرە بەو شێوەیە سیە خوێنبەر پاشان دەبێتە سیە خوێنێرەر کەواتە لە وەڵامی ڕاستدا ئەمە هەڵەیە ئەمە دەبتە وەڵامی ڕاست کەواتە ژمارەیەک دەبتە سیە خوێنێنەر ئەمەش دەبتە سیە خوێنبەر ئەمە پرسیارێکی وزاری بوو دەربارەی سیە سوور و کۆئەندامە سوور. بەڵێ قوتابیانی خۆشەویست لێرەدا هاتینە کۆتایی وانەی ئەوڕۆ تا وانەیەکی تر بەخواتان ئەسپێرم خواتان لەگەر.